سەرەتا ئێمە ئەگەر بمانەوێت باسی ژیری دەستکرد بکەین و مەترسییەکانی ژیری دەستکرد لەسەر مرۆڤایەتی و کۆمەڵگاکەمان، ئەبێ ئێمە بزانین کە ژیری دەستکرد دوو دیوی هەیە، لایەنی ئیجابی و لایەنی سلبی یاخود لایەنی ئەرێنی و لایەنی نەرێنی هەیە. ژیری دەستکرد هۆکارێکە بۆ ئەوەی کارەکانمان لە هەموو بوارەکانی ژیان بە زووترین کات بە کەمترین تەکلوفە هەرچەند خۆی ژیری دەستکرد ئەگەر بە تۆ ئامادەی بکەی وەکو ئامادەکردنی خودی خۆی تەکالیفی زۆری ئەوێ بەڵام وەکو کارکردنەکەی کە ئەنجامێدا بە کەمترین تەکلیف یاخود بڕی پارە ئەنجام ئەدرێ و لە زووترین کات کارەکان ئەنجام ئەدرێ کەمترین هەڵە و بەڵام هەندێ ئەوەی کە وتمان لایەنی ئیجابی و سلبی یاخود ئەرێنی و نەرێنی هەیە. لە بڕیارداندا هەندێ جار ژیری دەستکرد لەبەر ئەوەی هەستی نییە، عاتیفەی نییە، ئەو بڕیارانەی کە پێویستی بە هەستە ئەو بە کەموکوڕیەوە لەواچێ ئەنجامی بدا، بەڵام هەندێ بڕیار هەیە کە ئەگەر مرۆڤەکان ئەنجامی دەن پێویست کات بێلایەن بین، لێرە ژیری دەستکرد ئادائەکەی باشترە بێت لەبەرئەوەی کەسێکی یاخود بوونەوەرێکی یاخود ئامێرێکی بێ هەستە. بە بێلایەنی کارەکانی و یاخود بڕیارەکانی ئەدات و کارەکانی ئەنجام ئەدات باشترین شێوە و زوو بەردەوام خۆی update ئەکاتەوە و ئەتوانێت لە یەک کاتا چەندین کار ئەنجام بدا کە ئەمە مرۆڤی ئاسایی ناتوانێت بیکات و بەردەوامی لە کارکردنە. یانی بۆ نمونە مرۆڤێک ئەگەر بیەوێت لە ڕۆژێکا ئیش کا ئەوپەڕی لە 8 سەعات زیاتر یاخود 10 سەعات زیاتر ناتوانێت کار ئەنجام بدا. لە ڕووی جەستەییەوە، لە ڕووی زیهنی و مێشکەوە ماندوو ئەبێ، بەڵام ژیری دەستکرد بەردەوام بەردەستە و کار ئەنجام ئەدا و بەرهەمی هەیە. کۆمەڵ ئەمانە و کۆمەڵ یانی لایەنی نەرێنی و ئەرێنی تری هەیە کە لێرە ئێمە لەبەر ئەم ڕاپۆرتە بە کورتی باسی ئەکەین، بەڵام ژیری دەستکرد ئەتوانین بڵێین لەم ماوەیەی دواییە چەند خەڵک مەترسییەکانی زیاتر بووە بۆ ئەوەی کە ئەو بڵاوبوونەوەی بە خۆیەوە بینیوە یاخود ئەو پێشکەوتنانەی بە خۆیەوە بینیوە. پێشتر ژیری دەستکرد تەنها خەمی مرۆڤەکان بۆ ئەوە بوو کە بێکاری دروست دەکات لە ناو خەڵکا، یانی ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی خەڵک تووشی بێکاری ببێ و کاری دروست نەبێ، ئەو ئەتوانێ جێگرەوەی مرۆڤ بێ لە کارکردندا لە سەرجەم بوارەکانی ژیان، تەنانەت لە بواری میدیایە ژیری دەستکرد ئەبینین ئێستا. پێشکەشکاری ڕۆبۆتی دروست کراوە و ئەتوانێت دەوری پێشکەشکار ببینی، یانی لە هەموو بوارەکان ئەتوانێت جێگرەوەی مرۆڤ بێت، بەڵام ئەم مەترسیە لە بێکاریەوە پەرەی سەند بۆ ئەوەی خەڵک هەیە ئەوانەی زیاتر کە شارەزا نەبوون لە ژیری دەستکرد مەترسیان هەبوو لە دەرەنجامەکانی کاری ژیری دەستکرد، بەڵام ئێستا حاڵی حازر لە پاش ئەوەی کە زۆر پێشکەوتنی بەخۆیەوە بینیوە، ئەو زانایانەی کە خۆیان کاریان لەسەر ژیری دەستکرد ئەکرد، ئێستا خۆیان هەست بە مەترسیەکەی ئەکەن. ئەوەی کە ناسراوە بە باوکی ڕۆحی ژیری دەستکرد، ئێستا دەستی لەکار کێشاوەتەوە، دوور کەوتۆتەوە لە ژیری دەستکرد. بۆ ئەڵێ ژیری دەستکرد لەواچێ ببێتە هۆکارێک بۆ قڕکردنی مرۆڤایەتی. لەبەرئەوەی کە ئێستا تا ئێستا لەوەچێ لە مەرحەلەی ئەوەیا بێ مرۆڤ کۆنتڕۆڵی ژیری دەستکردی بەدەستەوە بێ، بەڵام کە پێشکەوتنی زیاتر بەخۆیەوە بینێ ژیری دەستکرد وای لێ دێ کۆنتڕۆڵی بەدەست مرۆڤەوە نامێنێ، خۆی خۆی کۆنتڕۆڵ ئەکا، خۆی خۆی update ئەکاتەوە و خۆی ئەتوانێ پەنا بەرێت بۆ هەندێ بەرنامە و شتی تر کە بتوانێ کۆنتڕۆڵی هەموو جیهان بکا و ئەم کۆنتڕۆڵ کردنە هەندێ جار ئەبێتە هۆی مەترسی بۆ بۆ نموونە بڵاوکردنەوەی ڤایرۆس لە ناو خەڵکا یاخود جەنگی ئەتۆمی دروست کات ببێتە هۆکارێک بۆ لەناوبردنی مرۆڤایەتی. ژیری دەستکرد ئێستا هەندێ خەڵک وا باوە لە ناو هەندێ خەڵک کە ئەڵێن لەگەڵ ڕێزما بێ عەقڵی مرۆڤ وای کردووە ژیری دەستکرد دروست بێ. ڕاستە خۆی ژیریە، خەڵکی ژیر و زانا و بەهرەمەندەکان و لێهاتووەکان ژیری دەستکردیان دروست کرد، بەڵام ئێستا ئەو دەرەنجامەی کە پێی گەیشتووین و ئەو مەترسیانەی کە لە ژیری دەستکرددا هەیە وای کردووە هەندێ خەڵک بەو شێوەیە پێناسەی ئەکا ئەڵێ بێ عەقڵی مرۆڤ ژیری دەستکردی دروست کرد، بۆ؟ لەبەرئەوەی ئەبێتە هۆکارێک بۆ لەناوبردنی مرۆڤایەتی. لەوە ئەچێت مەبەست لە دروستکردنی ژیری دەستکرد خزمەتکردنی مرۆڤایەتی بووبێ لە سەرەتایە، بەڵام ئەم دەرەنجامانەی کە ئێستا پێگەیشتووە لە ڕاستیە بێتە هۆی مەترسییەکی گەورە بۆ لەناوبردنی مرۆڤایەتی. کە ئێستا ئەگەر تێبینی بکەیت بە شێوەیەکی گشتی ئەوەی کە لە ئەو پێشکەوتنانەی لە بواری ئەلیکترۆنی و ڕەقەمییە ڕووی داوە خەڵک چەند سوودی لێ ئەبینێ. ئەوەنەش بە لایەنە خراپەکەی ئەتوانم بڵێم زیاتر لەو قەبارە و ئەندازەی کە خەڵک سوودی لێ ئەبینێ لایەنە خراپەکەی بەکار ئەیەنێ. بۆ پەیوەندی بە وشیاری تاک و بە کۆمەڵگاوە هەیە. ئەو خەڵکانەی کە بەکاری ئەهێنن ژیری دەستکرد بەکارئەهێنن ئایا ئامانجیان ئەوەیە خزمەتی مرۆڤایەتی بکەن، خزمەتی کۆمەڵگاکەیان بکەن، خزمەتی چین و توێژێکی دیاریکراو بکەن یاخود بۆ ئەوەیە ئەبینین لە ئێستایا بە هۆی ژیری دەستکردەوە هەندێک کێشە و گرفت دروست بووە بۆتە کێشە بۆ بۆ ناو کۆمەڵگا یاخود دروستکردنی هەواڵی نادروست یاخود ڤیدیۆ ئەبی گەر ببینی ئێستا بەرنامەی deep fake هەیە یانی وا ئەکات مرۆڤێک ئەگەر جاران سەری مرۆڤێکیان وێنەکەیان لێ بکردایەتەوە بیان کردایەتە سەر جەستەیەکی تر و بیجوڵێننەوە بەڵام ئێستا ژیری دەستکرد وای لێ هاتووە هەر هەمان ئەو جەستەیە و هەر هەمان ئەو شێوەیە بە ئارەزووی خۆی ئەتوانێ بیجوڵێنێتەوە و حەرەکاتی پێ بکا جوڵەی پێ بکا و هەمان ئەو سەوتەی کە ئەو دەنگی کە لە لەو مرۆڤەوە دەرەچێ دەنگی ئەو مرۆڤە چۆنە ئەتوانێ دووبارە تەقلیدی بکاتەوە و بە ئارەزووی خۆی قسەی پێ بکا. لێرە کە ڤیدیۆیەک بڵاو بێتەوە بۆ نمونە لەسەر کەسێکی دیاری کە کەسێکی ناسراو یاخود کەسێک کە تایبەتمەند مەسەن بۆ نمونە چینی ژنان خەڵک ژنێک ئەگە ڤیدیۆیەکی بڵاو بێتەوە هەمان جەستەیە، هەمان شێوەیە، هەمان دەنگە، قسە ئەکا و ئەجوڵێتەوە، بەڵام بابەتێکە کە دژی ئەو ئەو کەسە بەکار ئەهێندرێ، لێرە کێ بڕواکا کە ئەمە ڕاستە؟ لەواچێ هەندێ پسپۆڕ و شارەزا هەبن بزانن ئەم ڤیدیۆیە fake ە، بە deep fake دروست کراوە، بەڵام تاکو کەسێک شارەزایەک ئەگا بەو بەڵگەی کەوا کە ئەمە ئەو کەسە نییە، بەڵام لەواچێ هەزاران سەدان هەزار خەڵک قەناعەت بەو ڤیدیۆیە بکەن بۆیە بێتە توشبوو یاخود سەرهەڵدانی کێشە لە ناو کۆمەڵگاکەیە چی بۆ کەسایەتە گشتیەکان بێ یاخود بۆ چین و توێژێکی دیاریکراو بێ ئەمانە بەڕاستی کێشەن بۆ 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 مرۆڤایەتی و بۆ کۆمەڵگاکەمان. ئەم پێشکەوتنانەی کە ئێستا بەخۆیەوە بینویەتی ژیری دەستکرد ئەتوانم بڵێم گەیشتووەتە ئاستێک زۆر زەحمەتە ڕێگری لێ بکرێت. بەڵام لەگەڵ ئەوەشا ئەگەر ئێمە بمانەوێت کەمترین زیان بە مرۆڤایەتی و کۆمەڵگاکانی ئێمە بگەیەنێت، پێویستە لە ڕووی یاساییەوە تەنزیم بکرێت، ڕێک بخرێت. ئەبێ یاساکانی بۆ دەربچوێندرێت کە ئەم بوارە ڕێک بخات، چۆن ژیری دەستکرد بەکار ئەهێندرێ، کێن ئەوانەی ژیری دەستکرد بەکار ئەهێنن، لە چی لە چی سنوور و چوارچێوەیەکا تۆ ئەتوانی بەکاری بهێنی، ئەبێ ئەمانە هەمووی بە یاسا ڕێک بخرێت. هەر کەسێک کە پێشێلی ئەو ڕێسا و یاسایانەی کرد سزا بدرێ، بەڵام لە حاڵی حازر ئێمە ئەوەی کە پێی ئەوترێ پێشکەوتنەکانی بواری ئەلیکترۆنی و ڕەقەمی و تەکنەلۆژیا و ئەمانە لە حاڵی حازر یاسایەکمان نییە بۆ ئەو بوارە بە گشتی چی بگاتە ژیری دەستکرد. ژیری دەستکرد پێویستی بە یاسایەکی تایبەت بە خۆیەتی، بۆیە ئەکرێ ئێمە لە ڕێگای ڕێکخستنی یاسایی ئەم بوارە هەنگاوێکی باش بنێین بۆ ئەوەی بتوانین ڕێگریە بکەین لەو مەترسیانەی کە ئەگەری هەیە ڕووبدا. گەورەترین مەترسیە بۆ هەموو مرۆڤایەتی بە گشتی و ئەتوانین لەو لەو مەترسیە گەورەیە چینێکی دیاریکراو هەڵبژێرین تایبەتتری کەین مەترسیەکە مەترسی ڕاستەوخۆی هەیە سەر ژنان بە تایبەت لە کۆمەڵگای ئێمەیە. لە کاتێکا ئەگەر ڤیدیۆیەک بڵاو بێتەوە یاخود وێنەیەک بڵاو بێتەوە هی کەسێک بە ڕەفتارێکی جیاواز کە هی ئەو کەسە نەبێ یان بە ڤیدیۆیەکی دوور لە ڕووی گوێگران و بینەران ڤیدیۆیەکی بەدڕەوشتی کەسێک بڵاو بکرێتەوە بە deep fake کە هی خۆی نییە بەڵام بە هەمان جەستە و هەمان شێوە و بە هەمان دەنگ ئەوەی کە بڕوای پێ ئەکات زۆر لەوانە زیاترە کە ئەڵێن ئەمە deep fake ە و تا ئەو کەسە نیە یانی ئەبێتە گەورەترین کێشە و گرفت بۆ ژنان دروست ئەکا بۆ بۆ کچان و بۆ ژنان دروست ئەکا لەبەر ئەوەی ئەمان ئێستا لەناو کۆمەڵگای ئێمە ئەوەی کە زیاتر پێوەرە بۆ ئەخلاق ئەخلاقی ژنە. کەمتر خەڵک ئیهتیمام بە ئەخلاقی پیاوەدا یاخود بە ڕەوشتی پیاوەدا زیاتر ژنان تیشکیان لەسەرە بۆ ئەوەی ڕەوشتیان پارێزراو بێ و هەڵە نەکەن یەک هەڵەی بچووک بە بەرنامەیەکی ژیری دەستکرد بخرێتە ئەستۆی ژنێکەوە گەورەترین کێشە لە ناو کۆمەڵگای ئێمە بۆ ئەو ژنە دروست ئەبێ گەورەترین گرفتی بۆ ڕووبەڕووە بێتەوە. بۆیە بەڕاستی گەورەترین مەترسی ڕاستە لەسەر ئاستی جیهان و لەسەر ئاستی مرۆڤایەتیە، بەڵام بە تایبەتتر بەرامبەر بە ژنانە. وەک هەر بوارێکی تری ئەم تەکنۆلۆژیا پێشکەوتووەی کە ئێستا بەکار ئەهێنرێت چۆن لایەنی ئەرێنی و نەرێنی هەیە، گرنگە ئێمە خۆمان وشیار کەینەوە بزانین کام لایەنەی باشە بەکاری ئەهێنین سوودی لێ ببینین، ئەو شتانەی کە بێ کەڵکە یاخود خراپە بۆ کۆمەڵگاکەمان. خۆمانی لێ بەدوورکەین. پێش هەوەی پێش ئەوەی کە یاساکان ڕێکمان بخا ئەبێ ئێمە خۆمان وشیار بین خۆمان ڕێک بخەینەوە. عەقڵیەتێک لە ناو خەڵکا یانی ڕێکخراوە دیم ئەو ڕێکخراوانەی کە هەیە حکوومی بێ یاخود ناحکوومی بێ وەزارەتەکانی ئەم حکومەتە وەزارەتی ڕۆشنبیری، ئەوقاف، پەروەردە هەر هەر وەزارەتێک پەیوەندیدارە بە ڕۆشنبیرکردنی یاخود وشیارکردنەوەی خەڵک ئەبێ بەرنامەیەکیان هەبێ بۆ ئەوەی خەڵک وشیار کەنەوە چۆن مامەڵە لەگەڵ ژیری دەستکرد بکرێت بۆ ئەوەی ئێمە پێش ئەوەی یاس ترسمان هەبێت لە یاساکان خۆمان وشیار بین چۆن بەکاری ئەهێنین.